قومنا بالحق وأنت خير الفاتحين. خۆشەویستەکان لە دەرسی النقولات السلفية للرد على الطائفة الحدادية من غلاة التبديع وكذلك من غلاة التجريح. وصلنا إلى النقطة الثامنة: التفريق بين الحكم على العموم والحكم على المعين. كما قلنا سابقا، يجب التفريق بين الداعي بين الداعية وغير الداعية في الحكم والمعاملة، وكذلك يجب الفرق بين الحكم على العموم والحكم على المعين. کەواتە دوو شتێ ئەبێ ئێمە فەرق و جیاوازیان لە نێوانە بکەین، ئەوش ئەوەیە جیاوازی لە نێوان حکومدان لەسەر کەسەکان بە گشتی جیایە و لەسەر کەسایەتیەک شخصێکی معەن بە تایبەتی جیایە. یعنی کاتێک خوێندنەوەمان بۆ نصوصە شەرعیەکان، بۆ نمونە حکومدان لە مەسەلەی تەکفیرە، لە مەسەلەی تەفسیقە، لە مەسەلەی لەعنەتە، لە مەسەلەی تەبدیع، ئەمانە چییە؟ هەمووی حکمە. کەسێک بە کەسێک بڵێ کافر، کەسێک بە کەسێک بڵێ مەلعون یان فاسق یان مبتدع، ئەمە حکمەیان نا؟ حکمە. ئەمە کۆمەڵێ شتی لەسەر بەرپا بێت. حکمدان لەسەر کەسەکان گشتی جیاوازە لەگەڵ ئەوەی کەسەکە معەن بێ و شخصێکی تایبەت بێت. یعنی بۆ نمونە ئێمە بە گشتی ئەڵێین هەر کەسێک بڵێ قورئان مەخلوقە چییە؟ کافرە بێت. بەڵام ئەگەر کەسێکمان بینی وتی قورئان مەخلوقە، یەکسەر تەکفیرەکەین؟ ئەوە معەنە کەسەکە، بۆ نمونە زەید من الناس، ئەو پێویستی بە چییە؟ پێویستی بە شروط و انتفاء موانعە. ممکن ئەم کەسە جاهل بێت، ممکن ئەم کەسە متأول بێت، پێویستی بە ئیقامە حجەیە، وایە؟ ممکن ئەم کەسە مکڕه بێت. کەواتە ئەبێ فەرق کەین لە بین شتێک بە گشتی و شتێک بە تایبەتی. یان بۆ نمونە کەسێک ئینکاری بینینی خواکە لە ڕۆژی قیامەت، کە لە عقیدەی ئەهلی سوننە و جەماعە چییە؟ ڕؤیەت الله عز وجل یوم القیامە. بە چاوی سەری خۆمان خوای گەورە ئەبین لە ڕۆژی قیامەت. بەڵگەشمان هەیە لە قورئانیان نا؟ هەمانە. بەڵام کۆمەڵێک لە مبتەدیعە ئینکاریان کرد. ئینکاری کردنی بینینی خوای تەعالا کوفرە یان نا؟ کوفرە. بەڵام بۆچی معتەزیلە کافر نەبوو؟ چونکە تەویلیان هەیە. یەکێک لە مەوانعی تەکفیر چییە؟ تەویلە. کەواتە پێویستی بە چییە؟ بە مەرجەکانە، پێویستی بە شروطە و لەگەڵ انتفاء موانع. وهكذا تبديع وایە براکان، تەبدیعش وایە. بۆیە غولاتی تەبدیع، غولاتی تەجریح، ئەوانەی کە ئەمڕۆ دێن بانگەشە بۆ ئەوەکەن و دەعوە بۆ ئەوەکەن بڵێن وەڵا تەبدیع پێویستی بە ئیقامە حوجە نییە، ئەو قسەیە هەڵەیە و مخالفەی چییە؟ ئوسوڵی ئەهلی سوننە و جەماعەیە. بەڵکو پێویستی پێیەتی. چۆن؟ چونکە بە گشتی جیایە و بە تایبەتیش جیایە. ممکنە ئەو کەسە متەئەویل بێ، ممکنە ئەو کەسە شوبهەی هەبێت، ممکنە ئەو کەسە ناچار بوو بێت، مکڕه بوو بێت، یان نەسەکەی پێ نەگەشت بێ بۆیە ئەو قسەی کردووە. ممکنە نەسی پێ نەگەشت بێت. ئێستا کۆمەڵە نقولات باسەکەین بە ئیزنی خوای پەروەردگار. کەواتە بۆ عموم کاتێک ئەڵێین هەر کەسێ تەواف کاتە دەور قەبرێک چییە؟ شرکە، پێی مشرکە بێت. بەڵام ئەگەر مسلمانێکمان بینی بە دەر قەبرێکە سوڕایەوە، یەکسەر ڕین تۆ مشرکی؟ نە، ئیقامە حجا کرێتە سەری، نەسیحەتە کرێت، تۆ بۆ تەوافەکەیت؟ ممكن ئەو کەسە جاهل بێت، نەیبیستو بێت وليطوفوا بالبيت العتيق. ممكن ئەو کەسە متأول بێت وهكذا. تبديعش ئاوهایە، تبديعش ئاوهایە. فەرمووی إن هؤلاء القوم أخذوا الألفاظ العامة على عمومها وطبقوها على كل فرد من أفراد كل فرد من الأفراد بحجة العدل هكذا في التبديع خشية الوقوع فيما وقعت فيه بنو إسرائيل. أو قوم غلاة تبديع أخذوا ألفاظ العامة على عمومها وكذلك اليوم غلاة التجريح غلاة تجريحش بەهەمان قاعدە بەهەمان ئاراستە تعاملمان لەگەڵا ئەکەن بۆ طبقوها على كل فرد جاری وا هەیە نەقلێکی سەلەفی دێنن لە سەلەفەوە ئەثەرێک دێنن سەرەکەی ئیمام ئەحمەد لە شوێنێکا قسەی کردو بە گشتی مثلا وتێتی من قال أن القرآن مخلوق کەلامی خوا نییە چییە؟ ئیمام ئەحمەد وتێتی کافرە ابن تەیمیە وای وتووە بەڵام لەو لاوە لە پشتیانش نوێژی کردووە یان کاربەدەستەکانیان تەکفیر نەکردو ئیمام ئەحمەد بۆ عوزریان بۆ دێنێتەوە کەواتە زۆر جار هەندێ جار نەقلێکە بینیت ئەثەرێکە بینی لە سەلەفەوە یەکسەر تەنزیلی مەکە سەر کەسێک ممکن ئەو کەسە چی بێت ممکن ئەو کەسە جاهل بێ کاک ممکن ئەو کەسە نەسەکەی پێ نەگەشت بێت متەئەویل بێ شوبهەیەکی بۆ دروست بووبێت کەواتە پێویستی بە چییە ئیزالەی ئەو شوبهەیە بکەیت و پێویستی بەوەیە کەوا نەسیحەت و ئامۆژگاری بکرێ بەڵام تۆ لە دوورەوە فڵان کەسم بینی لەگە فڵان کەس تەواو فەلحەق و ئەوە غەڵەتە ئەوە مخالفە و پێچەوانەی ئوسولی ئەهلی سوننەیە وا نییە بەو شێوەیە فەرمووی خشية الوقوع فيما وقعت فيه بنو إسرائيل بنو إسرائيل إذا سرق منهم القوي تركوه وإذا سرق منهم الضعيف أقاموا عليه الحد وتیان لە ترسی وەکو بەنی ئیسرائیلمان لێنێ عەدل وایە فەرق نەکەین لە بین چی معەن و چی عموم خاص و تایبەت مطلق و مقید بەڵکو بە یەک ئاراستە و بە یەک شێوازێ تەعاملیان لەگەڵا کرد مبتدع هەر مبتدع يعني چی القاعدة في التبديع واحدة عندهم كما مر معنا في القاعدة التي قبلها وایە کەواتە ئەوەش چییە مخالفە و پێچەوانەی ئوسولی ئەهلی سوننەیە وەرنە خوارەوە قال منصور الكوسج قلت لأحمد ينزل ربنا تبارك وتعالى اسمه كل ليلة حين يبقى ثلث الليل الآخر إلى السماء الدنيا أليس تقول بهذه الأحاديث منصور پرسیارێک لە کێ ئیمام ئەحمەد فەرمووی باشە خوای پەروەردگار لە بەشی ئەخیری شەو دانابەزێتە ئاسمانی دنیا تۆ عقیدە و بیروباوەڕت وانییە ئەی ئیمام أليس تقول بهذه الأحاديث ويرون أهل الجنة ربهم بەهەشتیەکان بە چاوی خۆیان خوای پەروەردگارە بینن لە ڕۆژی قیامەت ولا تقبح الوجه فإن الله خلق آدم على صورته أي على صورة رب العالمين حديثك صحيحة لبخاري ومسلم هاتا يعني شي خلق آدم على صورته ضميرك بو پەروەردگارە گەڕێتەوە بەڵام جەهمێکان هاتن چیان کرد تەویلیان کرد دەستکاریان کرد لێرە خلق الله آدم على صورته يعني چۆن خوای تعالى سميع بصير له اليد والوجه والقدم وكذلك آدم وبني آدم يعني آدم عليه الصلاة والسلام ئەبینێت ئەبیستێت وەجی هەیە دەستی هەیە پێی هەیە خوای تەعالاش چییە؟ ئەو صفەتەی هەیە خلق الله آدم على صورته بەڵام کۆمەڵە لە مبتدعین لە جەهمیەکان هاتن تەویلیان کرد معناکەیان گۆڕی واشتكت النار إلى ربها حتى يضع الله فيها قدمه وإن موسى لطم ملك الموت ڕۆژێ مەلەک المەوت هاتە لای موسا عەلەیهی سەڵات وەسەلام وەکو ئیختیبارێک خوای تەعالا ناردی لەسەر شکڵی ئینسانێک لە ناکاوێکە بێ ئەوەی بدا لە دەرگا چووە ماڵی موسا عەلەیهی سەڵات وەسەلام حەدیثمانەیە کە پێغەمبەری خوا فەرمی عەلەیهی سەڵات وەسەلام هەر کەسێک بە بێ ئیزن سێر ماڵەکەتی کرد چی لێ بکە ها؟ دەرزیە بکە چاوێ چاوی کۆرکە دیەشی نییە. کاتێک ئەمەی بینی پیاوێک هاتە ژوورەوە موسا عەلەیهی سەڵات وەسەلام زلەیەکی لێدا چاوی شۆر کرد. ئەمە کێ لە ئەسڵا مەلەک المەوتە. کۆمەڵێک لە ئەهلی بیدع ئینکاری ئەمەیان کرد، وتیان ئەم حەدیسە چۆنە بێ، من ناچێتە عەقڵمانەوە. حەدیسەکە لە بوخاری و موسلمشە. زانایان فەرموون موسا عەلەیهی سەڵات وەسەلام کاتێک ئەمە هاتە ژوورەوە بەبێ ئیزن هات و لەسەر شکلی ئینسانێک هات، ئەگە بیزانێ مەلەک المەوتە ئاوا تەعامولی لەگەڵا کرد؟ نا، کاتێک گەڕایە بۆ لای خوای پەروەردگارەوە بۆ خوای تەعالا چاوەکەی بۆ گەڕانەوە و ئەوجا بڵێ من مەلەک المەوتم بەو شێوە هاتمە تۆ کۆتایی بە ژیان تا تۆ بێ وەفات کەی. مەبەستمان چییە؟ کۆمەڵێک لە ئەهلی بیدع ئەمانی کە باسمان کرد ينزل ربنا ثلث الليل ثلث الليل الأخير من الليل، يعني خوای تعالی دابەزێتە ئاسمانی دنیا. کۆمەڵێک لە ئەهلی بیدع چیان کرد؟ تەئویلیان کرد، وتیان ڕەحمەتی خوا دابەزێت. ئەوجا خوای تعالی نابینرێ لە ڕۆژی قیامەت. لەوانە معتەزیلەکان إنكاري وحديثيان قد خلق الله آدم على صورته واشتكت النار إلى ربه حتى يضع الله قدمه وأن موسى لطم ملك الموت. إنكاري أما ينكرت. قال أحمد كل هذا صحيح، قال إسحاق كل هذا صحيح ولا ينكره إلا مبتدع أو ضعيف الرأي. كسك إنكاري ليكاتشيا يان مبتدع يان رأيكيتشيا لاوازە. ئێستا لێرە بابین ئیمام ئەحمەد فەرمووی کەسێک ئینکاری لەم حەدیساناکە چییە؟ مبتدعە. ئەمە مەبەستی على سبیل العمومە یان بۆ معەن و بۆ خصوصە؟ ها؟ على سبیل العموم. هەر کەسێ عەقیدە و بیر و باوەڕی وابێت ئەمانە ئینکاری بکات چییە ئەو کەسە؟ مبتدعە. بەڵام ئەگەر بینە سەر کەسێک بۆ نمونە ئینکاری ڕۆیەتی خوای تەعالای کرد، ئا یەکسەر ڵێن تۆ مبتدع؟ نا، پێویستی بە ئیقامە حجەیە، قسەی لەگەڵا کرێت، نەسیحەتە کرێت، عذری بۆ دێنیتەوە. ممکنە ئەو کەسە متەئەویل بێ، ممکنە نەسەکەی پێ نەگەشت بێ. جاری وایە تۆ نەسیحەتی کەسێکی تۆ معتەبەر نیت لای ئەو کەسە، کەسێ تر ڕوا قسەکەی بۆ کا لێ وەرەگرێت. کەواتە مەوانع هەیە، پێویستی بە شروطە، هەروە نییە. بۆیە لە دیدی ئیمام ئەحمەد و ئیسحاقی کوڕی ڕاهەوەی هەر کەسێک ئینکاری بکات ئەوە چییە؟ مبتدعە. بەڵام اکتفای نەکرد بەس بە تەبدیعەکە، فەرمووی چی؟ یان ضعیف الرأیە، یعنی ئەو کەسە ممکنە ڕأیەکەی چی بێت؟ کەم علم بوو بێت، قسەی تیا کرد بێت، بە هەڵەیە چووە، ئەها کەواتە عوزری بۆ دێنێتەوە، یان ئەهلیەتی ئەوەی نییە کەوا قسە لەو بابەتانە بکە، ئەدەواتی ئیجتیهادی پێ نییە، ئەدەواتی علمی پێ نییە. بۆیە ئەم کەسە قسەی تیا کرد، دوو عوزری بۆ هاوردەوە، دوو شتی باس کرد، فەرمووی یان مبتدعە یان چییە؟ ضعیف الرأی، یان لە ڕأیەکەی چییە؟ ضعیف و لاوازە، لێی وەرناگیرێت. کەواتە ئەگەر بیوتایە یەک معاملە وتە مبتدع ولا کەرامە، وای وت؟ نا، فەرمووی مبتدع یان ضعیف الرأی. کەواتە ئەوە عەدلە تەعاملکردن لەگەڵ کەسەکان بەو شێوە بێ ئینسانی مسلمان و نەیارانش یاخود ئەهلی بیدعش بەو شێوە بێ هەڵسەنگێنی. فەرمووی ولا ينكره إلا مبتدع، طبعا مبتدع بعد إقامة الحجة، أو كسم مبتدع دعاء إقامة حجة كريدة سري، أو كسم مبتدع دعاء إقامة حجة كريدة سري. وقال الإمام أحمد لا يعجبني شيء من وضع الكتب، ومن وضع شيئا من الكتب فهو مبتدع. يعني شيء وضع الكتب؟ قومان يكبون لأهل بدع تركوا الآثار وأقبلوا على علم الكلام. وازن لفرمودو حديث آورد هاتن خريشي چی بون؟ خريشي علمي كلام بون. إمام أحمد فرموشي لا يعجبني شيء من وضع الكتب، يعني ومن وضع شيئا من الكتب فهو شيء مبتدع. هر كسيك خوي مشغول بعلمي كلام واز لآثار وحديث صاحبين شيء لا إمام أحمد أو شيء مبتدعة. ما بس تكلي شيء. مەبەستی ئەشخاصا معینین لە زەمەنی ئەو ئیمام ئەحمەد هەبووە لە معتەزیلە هەبووە لە جەهمی دیارە مەبەستی ئەو کۆمەڵە خەڵکە بووە کەواتە ئەبێ بەو شێوەیە بیخوێنینەوە. قال شيخ الإسلام ابن تيمية رحمه الله فإذا رأيت إماما قد غلط على قائل مقالته أو كفره فيها فلا يعتبر هذا حكما عاما في كل من قالها ئەفەرمێ ئیمام ابن تەیمیە ڕەحمەتی خوای لێبێ ئەگەر ئیمامێکت بینی ئیمامێکی معتەبەر طریقەکەی ئەهلی سنەیە غلط على قائل مقالته أو كفره فيها کەسێک ئەصحابی مەقالاتە یعنی اعتقاداتی چییە پێچەوانەی عقیدەی ئەهلی سنە و جەماعەیە فەرمووی أو كفره فيها فلا يعتبر هذا حكما عاما في كل من قالها مەرج نییە ئەو کەسەی تەنزیلی ئەو حکمەی داگردە سەر کەسێک ئەم حکمە بە گشتی بێ بۆ هەموو کەسێک ئەم حکمە گشتی بێ بۆ هەموو کەسێک إلا إذا حصل فيه الشرط الذي به التغليظ عليه والتكفير له مثلا کەسێک کتابێک تەئلیفەکە ألف كتبا في الأهواء ئەو کەسە چییە؟ ئەو تەواوە پێویستی بە ئێقامە حجە نییە ئەوە کەسە مبتدعە بەڵام جاری وایە بیدعەکە خەفیە نادیارە بیدعەکە مغەلەظە نییە خەفیە پێویستی بەوەیە کە چی بکرێت ئیقامە حجە بکرێتە سەری بۆیە یعنی ئەم نقولاتانە ئەوەمان دێنێتەوە بیر کەسێک چۆ لای شێخ ڕەبیع خوای گەورە تەمەن درێژی کە وتیان یا شێخ تۆ قسەت بە سلێمان ڕحێلی کردووە فەرمووی قال إني أحذر وأرد على كل أحد ئەم قسەیە هەڵەیە و پێچەوانەی ئوسوڵی سەلەفی چۆن یعنی کەسێک خەبەرێکت بۆ دێنێت پێتەڵێ فلان وای وتۆ تۆ یەکسەر تەواو قبوڵێکەی ئەی باش ئەم کەسە ممکنە متەئەول بێ ئەم کەسە ممکنە مکڕه بێ ئەم کەسە لەوانەیە تووشی زەلێ بوو بێت لە مەوقفێکە زەعیف و لاواز بوو بێت قسەیشی کردووە هەڵەیە عوزری بۆ بێنەوە نە عوزری بۆ نایەنێتەوە یەکسەر مبتدع ولا کەرامە بۆیە ئەو طریقەیە طریقەی ئەهلی سوننە نییە ئەو تا ابن تەیمیە پێچەوانەی ئەوە قسە دێنێتەوە و بەڵکو پێویستی بەچیە ئیقامە حجەیە هەر بارغ بانگیەکەم دوو نەسیحەتێکەم دانیشم لەگەڵیا هەر لەو دوورەوە یەکسەر مبتدع ولا کەرامە ئەوەیان پێچەوانەی قواعد و بنەماکانی ئەهلی سوننە و جەماعەیە بڕۆنە لاپەڕە 76. وتكلم رحمه الله بكلام جميل وأطال النفس فيه في الفتاوى يعني ابن تيمية رحمه الله وهكذا الأقوال التي يكفر قائلها كومل قول هي خاونكي چییە توشي كفر ديت قد يكون الرجل لم تبلغه النصوص الموجبة لمعرفة الحق جاری وایە ئەو نەسە نەگەشتوە بۆ کەسە ئەها کەواتە ئەسڵ وایە عوزر بۆ دێنیتەوە کابرا تووشی کوفر بووە نازانێت پێویستی بە ئیقامە حجەیە بۆ قد يكون الرجل لم تبلغ النصوص الموجبة لمعرفة الحق نصەکانی پێ نەگەشتوە بۆی حەقەکەی بۆ دەرکەوێت وقد تكون عنده ولم تثبت عنده یان نصەکەی لایە بەڵام نصەکە لای ثابت نییە جێگیر نییە لای ئەو لم يتمكن من فهمها یان نەسەکەی لایە بەڵام وەکو تۆ لێی تێنەگەشتووە ئەمانە هەمووی چی عوزر ئەمانە یان نەسەکەی پێ نەگەشتووە بۆی حەقەکەی بۆ دەرکەوێ یان پێی گەشتووە بەڵام تەنزیلی داگردنی بۆ ئەو مناسبە یان ئەو بۆ بابەتە بە فەهمێک و بە ئاراستەیەکی غەڵەتە دایگردووە کەواتە پێویستی بە چییە پێویستی بە ئیقامە حجەیە وقد تكون قد عارضت له شبهات يعذره الله بها یان جاری وایە شوبهێکی بۆ دروست بۆ خۆی تعالی عذری بۆ دێنێتەوە خۆی تعالی عذری بۆ دێنێتەوە بەڵام غولاتی تەجریح عذرت بۆ نایەنەوە. غلاة تجريح عذرت بۆ نایەنەوە. فمن كان من المؤمنين مجتهدا في طلب الحق وأخطأه یان وأخطأ، جاری وایە ئینسانی باوەڕدار مجتهدە، اجتهادی کردو في طلب الحق، بەدوای حەق گەڕاوە و موریدی حەقشە، بەڵام نەیپێکا، تووشی هەڵە بوو. فإن الله يغفر له خطأه كائنا من كان. خوای تعالی چییە؟ لێی خۆشە بێ لەو زەلەی، لەو هەفوەی، كائنا من كان، هەر کەسێک بێت. ئەمانە هەیە لە غولاتی تەجریح؟ نییە. سواء أن كان في المسائل النظرية أو العلمية، لا إيوان نسرة علمية غلطة بنوسن العملية، خطي شي لدن العملية في المسائل النظرية. يعني شيء النظرية؟ مسائل النظرية الاعتقادية، يعني مسائل الاعتقادات. أي عملية؟ عملية عبادات، العملية مسائل عبادات. ورنا خواروا. ولكن أحمد، إمام أحمد، قد عذر بعض الأعيان منهم ممن وقع في ذلك مثل أولياء الأمور، يعني ولاة الأمور. إمام أحمد عذري بو چه هاورته؟ بو أوليان أو كار بدستاني كوا أيامون چي؟ أيامون قرآن مخلوقة، مع أنه كفر بواح عندهم فيه برهان. هل كسب لي قرآن مخلوقة چي؟ كفر پێی کافرە بێ. بەڵام ئیمام ئەحمەد چی عوزری بۆیان هاوردەوە؟ بۆ کێ؟ بۆ پێشەواکانیان، بۆ ئیمامەکانیان، بۆ ئەوانەی کەوا ولاتی ئەمرن، کاربەدەستی مسلمانانن. لأنهم فعلوا ذلك تقليدا لغيرهم. بۆچی؟ چونکە کۆمەڵێ لە ئەهلی علمی گومڕای ئەو سەردەمە تەئسیریان هەبوو لەسەر کێ؟ لەسەر پادشا و کاربەدەست و مەسئولی ئەو وڵاتە ئەو سەردەمە. وتأولوا فأخطأوا، بۆیە تووشی تەئویل بوون، کە تەئویلیان کرد تووشی هەڵەش بوون. ئیمام ئەحمەد چی کرد؟ کەواتە عذری بۆیان هاوردو. إذا وجد الأعذار أوجا وجب الإقامة الحجة. کە عوزرە بۆ جا پێویستەکات چی بکەین؟ بڕۆ ئیقامە حجە لەسەر بکرێ. کەواتە ئەوە نییە یەکسەر حکمی بەسەرا بدا. فەرق نییە لە بین مطلق و مقید، عام و خاص، نا فرقية. قال رحمه الله كما في الفتاوى: لكن ما كان يكفرهم بأعيانهم فإن الذي يدعو إلى القول أعظم من الذي يقول به. أو كسيكوا داعية بو بدعكي قولتر لويكوا يقول به كوا عقيدكي هالقردوا. كسيك داعي بي لكشو، كسيك لكشو بيدنگ بيت. كواتا بوشي أما باسكين، چونك إذا وجدت التفاوت أو كاتا إقامة حجش دێتە پێشەوە. کەواتە خەڵکی یەکسان نییە. جاری وایە و کەسە داعیە، داعیە بۆ بیدعەکەی. فەرمووی فإن الذي يدعو إلى القول أعظم من الذي يقول به، والذي يعاقب مخالفه أعظم من الذي يدعو فقط. ئەوەی کەوا عقوبەی مخالفە دات ئەوەیان گەورەتر و عەظەمترە لە چی؟ ئەوەی کەوا داعو بانگەوازیە کات. ئەوەشی کەوا والذي يكفر مخالفه أعظم من الذي يعاقبه، ئەی ئەوەی کەوا بەرامبەرەکەی بە کافرە زانێت ئەوەیان گەورەترە لەوەی کەوا عقوبە دات. کەواتە الناس أقسام، بعضهم يدعو وبعضهم يعاقب وبعضهم ساكت وبعضهم يكفر. خەڵکیەکەیە بە کافر تەزانێ، ئەمەیان زۆر خەتەرە. خەڵکیەکەیە بە مبتدع تەزانێ، خەڵکیەکەیە عقوبەت ئەدا، خەڵکیەکەیە بێدەنگە، خەڵکیەکەیە داعیە بۆ بیدعەکەی. کەواتە کە ئەم تەفاوتە هەبوو، کەواتە پێویستەکە ئیقامە حجەش هەبێت، پێویستەکە ئیقامە حجەش هەبێت. ومع هذا فالذين كانوا من ولاة الأمور يقولون بقول الجهمية إن القرآن مخلوق وإن الله تعالى لا يرى في الآخرة، ويدعون الناس إلى ذلك ويمتحنونهم ويعاقبونهم إذا لم يجيبوهم ويكفرون من لم يجبهم. خط يبدأ نجير ويمتحنونهم ويعاقبونهم إذا لم يجيبوهم. خەتێ بدەنە ژێر ويكفرونهم یان ويكفرون من لم يجبهم. ئەمڕۆش غولاتی تەجریح وایە امتحانی خەڵکەکەن لەسەر چی؟ لەسەر اجتهادات اجتهاداتی شێخەکەیان امتحانەکەن ويعاقبونهم عقوبەیان ئەدەن بەچی؟ بالسب والشتم والتبديع جنێوت پێدەن سوکایەتیت پێکەن کەرامەتت نایەلن لە فەیسبووکە قسەت پێکەن هەڵ تەبدیعتەکەن هەموو شتێکت لێکەن إذا لم يجيبوهم بۆ چونکە بۆ نایتە سەر اجتهاداتی ئێمە ويكفرون من لم يجيبهم تەکفیرەکان و خەوارج هەر کەسێک خاضع نەبێ بۆیان چین لێکەن تەکفیر تەکا غولاتی تەکفیر خەوارج ئەی تەبدیعەکانش ئەڵێ وەڵامی ئێمە نەدەیتەوە نەیتە سەر اجتهاداتی شێخەکەمان تەبدیع دەکەین هؤلاء يكفروننا وهؤلاء يبدعوننا بۆیە دائما قواعدی تەکفیر بێنە لەگەڵ قواعدی تەبدیع یەکەگرێتەوە وجهان لعملة واحدة وجهان لعملة واحدة. ومع هذا فالإمام أحمد رحمه الله ترحم عليهم، يعني دعا لهم بالرحمة واستغفر لهم لعلمه بأنهم لم يبين لهم أنهم مكذبون للرسل ولا جاحدون لما جاء به، ولكن تأولوا فأخطأوا وقلدوا من قال لهم ذلك. لقلوا شا إمام أحمد كولاة أمر أو سردما قول جهميان و لەسەر مەقالاتی جەهمی بوون ئەیان قورئانش مەخلوقە کاتێک وەفاتیانش کرد ئیمام ئەحمەد دوعای خێری بۆیان کرد بۆ عوزری بۆیان هاوردەوە ئیمام ئەحمەد ڕەحمەتی خوای گەورەی لێ بێت. ئەی ئەمڕۆ ئەمڕۆ برایەتی لە هەمان فکر و مەنهەج وەکو خۆت ئەهلی سونەیە کە باسمان کرد نە لە ڕبوبیەتە نە لە ئەهلوهیەتە نە لە ئەسما و صفات لە هیچ شتێکا خلاف نییە لە ئوصولی ئیمانە لە ئوصولی ئیسلام خلافت نییە بەس لە اجتهاداتی شێخەکەی خلاف تێ لەگەڵیا ئەمڕۆ یەکسە چی لێکە تۆ مبتدعی ولا کەرامە ئەوەتا لە مەسەلەی خەلقی قورئان کە عەظیم و کوفرە هەر کەسێ بڵێ قورئان مەخلوقە واش ئیمام ئەحمەد چی کرد عوزری بۆیان هاوردەوە لە پشتیانش نوێژێ کرد ئیمام ئەحمەد ڕەحمەتی خوای گەورەی لێبێت. قال مقيده عفى الله عنه لخواروا وبهذه النقولات تعلم مدى الأزمة النفسية التي يعاني منها ذاك الحداد ومن لف لفه وتبنى نهجه في هذه الأيام في هذه الأيام من يقصد من غلاة التبديع وغلاة التجريح. ئەفەرمێ ئەم نەقڵە سەلەفیانەی کەوا بۆتانمان نەقڵ کرد کە کاتبەکەیە تعلم مدى الأزمة النفسية التي يعاني منها هؤلاء الغلاة. يعني بۆت دەرەکەوێت لە چی ناڕەحەتیەکان لە دەردەسەریان کێ غلاتی تەبدیع و تەجریح نفسیەتیان هیلاکە بۆیە نفسیەتەکەیان وا هیلاک بووە بەدواتەوەن. ئێستا ئێمە دانیشتینە دەرزی خۆمانە خوێنین ئەوان لە پشت شاشەکەوە ئەختای ئێمە نووسن بۆ ئەوەی شەو لە فەیسبوک باسی کەن بۆ لە ئەزمەی نفسیان. ئەمانە کۆمەڵێکن وازیان لە قورئان هاوردووە وازیان لە سوننەتی ڕەسوڵ الله هاوردووە وازیان لە مەعالی الئومور هاوردووە تەوحید سوننەت خەڵک وریا کەرەوە لە شرک لە بیدعە ئەوانە هیچ کێشە نییە بەڵام چۆنن لە بالمرصاد بۆ دانیشتوونە لە ئەزمەی نەفسیان فڵان کەس چوو بۆ ئەو قەناتە چی وت باسی چی کرد بزانم چی هەڵەیەکی کرد چی زەلێ چی هەفوەیەک بەشکم لە فەیسبوکم شەو بڵاوی کەینەوە باسی بکەین و دەی کۆمەڵ خەڵکێک جنێوی پێ بدە ئەمە لە ئەزمەی نەفسیان ئەمانە بەڕاستی نە خەویان خەوە نە ئیسراحەتیان ئیسراحەتە بۆیە سەرەکەی خەڵکانێکی چۆنن منعزلون انعزالین تاکە بنەوە تێکەڵت نابن هەجرتەکەن سەلامت لێ ناکەن بۆیە منعزلون يهاجمون کە اعتزال دەکەن واز لێدن ئەوجا واز لێ نانێ هجوم لەسەر ئاکات. بەڵام طریقەی عولەمای سەلەف چۆن بووە کاتی ڕەدی ئەهلی بیدعیانش بدایەتەوە وەکو شێخ عەبدولمحسن عباد خوای گەورە بیپارێزێ فەرمێ طريقة ابن باز شنو كان يرد على المخالف ويمضي يرد على المخالف. ويمضي ئەگەر تۆ من بە مخالفە زانی رد علي بعلم وبأدب نەک بالسب والشتم والتعيير نەک بە جنێودان و سوکایەتیکردن و جنێودان. ئێستا بۆتە چی؟ بۆتە مەنهەج. طبعا کاتێ باسی مەنهەجەکەن، طبعا مەنهەج کەلیمەیەکی فراوانە، سلوک ئەگرێتەوە، ئەخلاق ئەگرێتەوە، عیبادات ئەگرێتەوە، اعتقادات ئەگرێتەوە. ئەوان لە چی حەسریان کردەوە، بچووکیان کردەوە لە چی؟ لە بابەتی جەرح و تعدیل. ئەوەش لەوێ تووشی قڕەلیتاوێ تر بوون و تووشی مخالفێ تر بوونە. بۆیە ئەمە بەڕاستی سێرەکەی لە ئەزمەیەکی نەفسیان، خوای تعالی هیدایەتیان بدات. لكن أخيرا باسي دكين إن شاء الله. لكن الجاهل المتعالم كسائر المتصدرين في هذه الأيام، چێن ئەوانەی کە تەسەدوریان کردە ئەمڕۆ دێن باسی علمەکەن و لیباسی ئەهلی علمیان کرێتە بەر، ئەمثال وەکو عەبدولواحد مەدخەلی و عەرەفات محەممەدی و ظفێری و نازانم کێ، ئەم کۆمەڵە خەڵکانی کەوا دوعاتی فەجئە ناکامێکە پەیا بوون و لە ساحەیە کۆمەڵی ئاژاوەیان ناوەتو. فەرمووی لكن الجاهل المتعالم كسائر المتصدرين في هذه الأيام لا يجوز له الكلام، بل الواجب عليه سؤال العلماء والرجوع إليهم في الأحكام الشرعية وبخاصة في مسائل العقيدة. قال الله تعالى فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون. بەڵام کاتێک قسەیان لەگەڵاکەی جەهلی ئەو کەسانی کەوا تەسەدوریان کردە و باسی علمەکەن و بە لیباسی عولەمە هاتنەتە مەیدان و لە ساحەیە دەمەکوتن، کاتێک ئەیان دوێنی بۆ دەرەکەوێت کە ئەمانە علمیان نییە، لەو لاشەوە چۆن باسیان ئەکەن ئەمانە کیباری عولەمان. کیباری عولەما چۆن ئەڵێ میزان صفە لله، ظفێری ئەڵێ میزان صفەتێکە بۆ خوای تەعالا. ئەمە بەڵگەی لەسەر جەهلی تۆ لە ئەسما و صفاتە لە عەقیدەیە تێت کەوتیتە، چۆن بوویتە کیبار لەو لاوە؟ یان فەواز ئەڵێ ئەڵڵا، فەوازی مەدخەلیەکەی ئەوش یەکێکە لە دوعاتی فەیسبوک، ئەڵێ ئەڵڵا لەیسە ئیسم من ئەسماء الله، ئەڵڵا ئەڵێ ناوێکە لە ناوەکانی خوا نییە. وەلێ ئەمەش جەهلی ئەو کەسانەمان بۆ دەرەکەوێ. بۆیە یان ئەڵێ قسەیە تریان هەیە، ئەڵێ ينزل الله تبارك وتعالى في الثلث الأخير من الليل، بەڵگەمان چی؟ ئەڵێ إنا أنزلناه في ليلة القدر. بەکێ وەڵێ؟ فەواز وەڵێ. بۆیە کاتێک بپشکنی شریتەکانیان کتێبەکانیان جەهلی ئەو کەسانەتان بۆ دەرەکەوێ، متصدرن لە ساحەکەیە، لە کاتێکدا عولەمای کیبار هەیە، شێخ عەبدولمحسن عەباد هەیە، فۆزان هەیە، لە حێدان هەیە. ئەگە بگەڕینەوە بۆ لای ئەوان زۆر شت ئەو مشکلانەمان بۆ حەلەکە، بەڵام ئەوان ڕازی نین بگەڕێنەوە بۆ لای ئەوان ئیلا بۆ لای شێخێک و دوان نەبێ ئەوەی کە خۆیان مەبەستیانە. داواکەم لە خوای تەعالا بە ناوە جوانەکانی و بە صیفاتە بەرزەکانی خوای تەعالا ئەخی خێرمان کا، بەختەوەری دنیا و قیامەتمان کا. وصلی الله وسلم علی نبینا محمد. هو العزيز.